خەڵک گلی پاک بوو هەموو مانگەڵمان لە هەنداەک پاک بوو ژین و پیا و کز ئەڕۆیشتین بۆم پیاوانە هەمووی خوشک و برا بوو هەمووی بە خوشک و برا بوو ئەڕۆیشتین ئەڕۆیشتین مازوومانە کرد هەتا ئێوارێ و شەوە هاتین و هەموو خوشک و برا بوو لەو چەمایەکتر مەلایانە کرد بە یەکەوە لەو گۆمانە لای کە نابوو هەموومان خوشک و برا بوو شێ دلی لە کێ پیس بوو پێگەشتی لە جەژنا چ جۆرە یاریەکتان زۆرە کرد ئێمە کورە بەخوا لە جێژنا من خۆم من ناڵ بووم بەبیرم نەو جێژنم بەبیرێ برم لەبیرم نایە کورە هەڵپەرکێ و ڕاکردن و دوایەکترە کەوتین و هەلوچێن و ئامەمانە کرد ئەوە نەبوو برێم من وەگە سێ بەزم و ڕەزم بووایە ئەوە نەبوو جەژنانەتان وەرەگر پارەتان وەرەگر پارەک وا بوو نابەخوانە ئێمە نەبێ ئێمە زۆر دەوڵەدار بووین زۆر دەوڵەدار بووین دایکم ئێمە هاتیو بووین دایکم چوار تەنەکە ڕۆنی بۆ لە کەرێک نام نە منیش نەم دیوە باوکم دایکم چوار تەنەکە ڕۆنی بۆ لە کەرێک نام و هەندا کوتی سوار کەرەکەی کردم و شەو لە کەناریەوە بۆ ئێرە کوتی هەتاوەکو خەراق شار چەنگە لە کەرەکەی لێیە ئەمان کوێ خەراق شار لە کەرەکەی نەیە کوتم بۆ کوتی کەرەکە لە تۆوا کەوترە نا وتم بۆ لە مناقەوترە مالی ئاشناکەم نەیەزانی خانە خوێکەمان وڵا کەرەکە ڕازای بدم بۆ مەڵکەندی مالی حاجرەتا بابەکراوایی بوو سەری بە دەرگاکەوانە حاجی نەخونچی هەڵەستا وڵاو ڕەسوول هاتبوو کەرەکە سەری بە دەرگاکەوە ناو لا تەنەگەڕەکانی ڕۆنەکان یەخست و کاوجۆی بۆتی کرد و ئەنجا میشە بدەسەوە من ئەنجا لەوێ خەوتم تێگەشت ها کەرەکە لە من ئاخەبر بوو بەخوا مرێم نادا زۆر سوپاسدارەکەم بەڵێ عیب نەبێت کاری بەرژێنێکی قایبێت یەک سەفەر بە شۆرێکی دابڕوە پاسی دە ساڵی کە بۆ شۆرێدا دەڕواتەوەنێ هاتوۆکە لە شارەزابی ئەو بۆ ڕگایدا دەدباتەوە هەتا بانی لە ناو بزنەکانە جیسێک مەکرد بە سەنین و سەرسەرەکرد لە ناو بچقلی حیوانەکانە پشتەکەی تۆ جیسکێ بوو ئەرە بەخوە پاشا بوون پاشا بوون دەوڵەمان بووین ئێمە ئەرە بەخوە زۆر سپاس